لە سەکۆی گەنجانەوە سڵاوتان لێبێ من ئەحمەد محەمەد دەرچووی کۆلێژی یاسا تەوەرەی ئەمڕۆی سەکۆی گەنجانمان لەسەر کارکردن بە کۆمەڵ و هەروەها کاری خۆبەخشیە لە هەر کۆمەڵگایەکدا کە پڕگێ پڕ بێ لە قەیران و کێشە پێویستە گەنجان فێرە کاری خۆبەخشی و و کارکردن بە کۆمەڵ بن بۆ بەرەو پێشبردنی خۆیان و بەرەو پێشبردنی کۆمەڵگاکەمان و هەروەها یارمەتیدانی حکومەتیش. ئیمڕۆ لەگەڵ هاوڕێیانم باس باس لەم تەوەرەیە دەکەین. سڵاو، من خەندە محەمەد، قوتابیم لە قۆناغی سێیەمی ئەندازیاری سیستەمی زانیارییەکان. ئەمڕۆ لە بەرنامەی سەکۆی گەنجانەوە لەگەڵتانین. من هەمیشە وتومە، گەنجان بنیاتنەری کۆمەڵگەن، بۆیە پێویستە خۆیان دەربخەن و توانا شاراوەکانی خۆیان ببیننەوە. لە سەکۆی گەنجانەوە لەگەڵتانم، من نەجاح فەقۆ، دەرچووی پەیوەندییە نێودەوڵەتییەکان و دیبلۆماسی و قوتابی ماستەر، کاری بە کۆمەڵ و کاری خۆبەخش گیانی هاوکاری و لێبوردەیی زیاد دەکات. سڵاوتان لێبێت لە بەرنامەی سەکۆی گەنجانەوە لەگەڵتانین من مستەفا ڕەمزی نوێنەر و پەیوەندی گشتی ڕێکخراوێکی نێودەوڵەتیم هەموو گەنجێک توانایەکی شاراوەی هەیە پێویستە بێتە دەرەوە بۆ ئەوەی تواناکانی بەدەر بخات. بەخێر بێنەوە هاوڕێیان. بەخێر بێنەوە چۆنن باشن ئیشاڵڵا دووبارە بەخێر بێنەوە چ دەڵێن هاوڕێیان خەندەی بکەینە پێشکەشکار ئەوڕۆ؟ منیش پێم باشە وەڵا باش دەبێت خان ببێتە پێشکەشکار. سپاس سپاس لە بۆ متمانەکەتان ئینشاڵڵا متمانەتان ناشکینم. ئینشاڵڵا ئینشاڵڵا زۆر دەست خۆش سپاس. بێت. لەسەر بابەتی کارکردن بە کۆمەڵ زۆر پێم خۆش بوو لەسەر ئەو بوارە قسە بکەین چونکە ئێستا ڕۆڵێکی زۆر زۆر گرنگی هەیە تەنانەت لە عیلاقات و پەیوەندیەکان هەمووی کاری بە کۆمەڵەوە دەکاتن پەیوەندیت لەگەڵ زۆربەی شوێنەکان خۆش بکەی و هەروەها ئەزمونیان لێوەربگری ئەزمونت لێوەربگرن بۆ نمونە لە شوێنێک ئەگەر ئیشێک بدەن بە سێ کەس بە کۆمەڵ کار بکەن لەوانەیە بە ڕۆژێک ئەو ئیشەی تەواو بکەن و زۆر بە جوانیش لەبەرەوەی بیر و ڕا جیاوازەکانی تێدا ئیشەکە بەڵام ئەگە بدرێتە یەک کەس لەوانەیە بە دە کەس بە دە ڕۆژی تەواو نەکەن بەڵام ئەگە individual ئیش بکەن ئەنگۆ ڕاتان چییە لەسەر بابەتە؟ جا من پێم وایە کاری بە کۆمەڵ سوودێکی زۆر زۆری هەیە چونکە عەقڵێک بیرۆکەیەکی تاکە کەسیە کاری بە کۆمەڵ ئەتوانێ ئەم بیرۆکەیە پەرەی پێ بدا و و زیاتر بیرۆکەکە بەرەو بواری جێبەجێکردن داهێنانێک تێدا داهێنانی بکەن و و هەروەها چەند عەقڵێک چەند بیرۆکەیەک باشترە لەوە یەک بیرۆکە بی ڕاستە بەڵێ و هەروە ئەوان ئەزمونت لێ وەردەگرن ئەتو ئەزمون لێ وەردەگری تەنانەت پەیوەندیشتان دروست دەبی لەگەڵ کەسانی دیکە کەستی ئەناسن کە ڕۆڵی ئێستا سەرەکی عیلاقات و پەیوەندی ئەنگۆ دەزانن ئەتو چ دەڵێی کاک ئەحمەد لەسەر ئیشی ڕاستی کاری بە کۆمەڵ پێویستی بە سەرکردەیەکە ئەو سەرکردەیە ڕەئی کەسەکانی بەرامبەر و چاردەورەی خۆی وەربگرێ ڕاستە کە ڕەئی وەرگرت و ڕەئی خۆی فەرز ناکا لەسەر ڕەئی کەسانی چاردەوری وەچی وەی لێ دێ گیانی هاوکاری و لێبوردەیی لە کەسێکدا پەرەی دەسێنێت و هەروەها بیروڕا جیاوازەکان قبوڵ دەکرێتن لە کاری بە کۆمەڵ. ئێوەش هەمان ڕا نینە؟ بەڵێ هەمان ڕای من. ئەتوو چ دەڵێی کاک مستەفا؟ وەڵای ئەوەی من دەڵێم وەکو بڵێی مەسەلەیەک هەیە چەپلە بە دەستێک لێ نادرێتن جا گەر پێکەوە وەکو بڵێی دارێکیش بە تەنێ بی دەشکێتن بەڵام بە چەند دارێک پێکەوە دانێی ناشکێتن پێکەوە زۆر بەهێز دەبی و دەتوانی بە ئامانجت بگەی. هۆکارە بەکۆمەڵییەکان وات لێ دەکاتن گیانی هاوکاری و لێبوردەییش تێدا پەرە بسەنێتن. بەڵام کاری بەکۆمەڵ کە گیانی لێبوردەیی و هاوکاری لەگەڵدا بی ئەگەڕێتەوە سەر ڕەوشتی کەسەکە، ڕەوشتی ئەو کەسە لەو شوێنە بەدیار دەکەویتن کە ئایا گیانی لێبوردەیی و هاوکاری تێدا هەیە، کە گیانی لێبوردەیی و هاوکاریش لە شوێنێکدا هەبوو ڕاجیاوازەکان قبوڵ ئەبن و لەگەڵ قبوڵبوونی ڕاجیاوازەکان خۆشەویستی تێدا بەرهەم دێت کە لە هەر شوێنێکیش خۆشەویستی هەبوو خۆشەویستی هەبوو خۆشەویستی هەبوو ئەوە کار بە خۆشەویستیەوە دەکرێ. بزەبت ئەو شوێنەی خۆشەویستی تێدا بی. لە هەمووشی گرنگتر ئەم کارە بە کۆمەڵانە ئەبێ سەرەتا متمانەیەک هەبێ بۆ ئەوەی کە ئەم خۆشەویستیە دروست بێ لە نێوان کەسەکانە جا متمانە بەڕای منەوە سەرووی هەموویانە بۆ ئەوەی خۆشەویستی دروست بێ بۆ ئەوەی ڕایەکتر قبوڵ بکەین بۆ ئەوەی بیرۆکەیەک هەبێ ئێمە هەموومان کاری لەسەر بکەین. بۆ نموونە ئێمە لە ڤۆڵەنتێر KRD. چێ team leader مان بوو؟ کاک نەجا زەبت متمانەمان پێت کرد و سەرکەوتش. بەڵام ڕای هەمومانیش وەردەگرت. بەڵێ بە تەئکید. بێ ڕای وەرگرتن نابی. وایە. ئەنگۆ پرۆژەتان چییە لەسەر volunteer چ ئەزانن چ ئەڵێن؟ لەسەر کاری خۆبەخشی؟ بەڵێ کاری خۆبەخشی. خۆی کاری خۆبەخشی هەر ئەچتە ناو قالبی کارکردنی بە کۆمەڵ هەر ئەبیتە ئیشەکی بە کۆمەڵ ئەمە لە TEDx بووین یعنی بەڕێوبردنی هۆڵەکە ئەگەر بێ کەس با تەئکید management ناکرا بەڵام ئەمە کۆمەڵە کەس بووین ینی هۆڵەکەمان زۆر بە جوانی کۆنتترۆل کرد هەموو هەریەکە و لەلایەک ئیشی خۆیە کرد و team leader یشمان هەبوو ئەویش ئەمە بڕیاری سەرەکی لەلای ئەو دەدرا ڕاستە بیر و ڕاکانی قبولە کرد بەڵام شەرت نییە هەمیشە بیر و ڕاکان ڕاست بی بەڵام زۆر خۆشە بە ڕوحێکی کو بڵێن ڕاضی وەریبگرین ئەوهای لێ بێ. من پێم وایە کاری خۆبەخشی سەرەتا ئەبێ ئامانجێکت هەبێ لێی کە کاری خۆبەخشی بکەیت کە ئەتەوێ لەکەم لەم کارە خۆبەخشیە چی فێر بیت کاری خۆبەخشی هەر ئەوە نییە بێیت بەشداری بکەیت و بڕۆیتەوە ئەبێت لەم کارانە ئەبێ ئامانجێکت بۆ دابنێی بۆ ئەمەی لەم لەمڕۆ ئەمە فێرە بم و هەروەها ئەگەر باسی ئەزموونی خۆم بکەم من لەگەڵ چەندین شوێن کارم کردووە وەک خۆبەخش کە ئەمە بۆ ماوەی دو سێ ساڵە کارەکەم وەک خۆبەخش و سەرەتا وەک خۆبەخشێکی ئاسایی بووم بەڵام ئێستا توانیومە بەپێی ئەو ئەزمونێک کە بەدەستم هێناوە لە نێو ئەو هەموو ڕێکخراوانە و ئەو شوێنانەی کارم تێدا کردوون وەک خۆبەخش ئێستا توانیومە وەک volunteer service ئۆی لە Volunteer KRD بتوانم وەک internship لەگەڵیان کار بکەم کە ئەمەش دەگەڕێتەوە بۆ ئەوەی ئەو ئەزمونەی بەڵێ جگە لەو متمانەیە لە ڕێ ئەو ئەزمونەی کە بەدەستم هێناوە کە من ئامانجێکم هەبووە لە خۆبەخشی بۆ ئەوەی پەرم بە تواناکانم بدەم. ئەو ئەزمونەش لە چ دەستی پێکرد؟ بەڵێ لە خۆبەخشیەوە هەمووی لە لە ڕێی خۆبەخشیەوە توانی ئامانجەکانت بپێکی. خۆی کارە خۆبەخشیەکان زانی ڕاستیەکەی هەیە ئەمە بە نەزەڕی شتەکان ئەبینین هەتا تو بە عەمەلی شە ئیشی لەسەر نەکەی ناتوانانی کۆنتترۆلی شتەکەی بکەی کو بڵێ کە عازرت ئەکاتن لە بۆ دنیای کارێکی ڕاستەقینە جێگیر کارێکی جێگیر کە عازر بووی لەوێ فۆبیا ئیشکردنت نامینێ ترس لە ئیشکردنت نامینێ. زیاتر لە ساڵێک دەبێ کاری خۆبەخشی دەکەم هەر لەسەر ئەو قسەی تو سەرەتا ترسم زۆر هەبوو یعنی نەمدەتانی ئەوها تێکەڵ بم خۆم کەسەکی زۆر کۆمەڵایەتیم بەڵام دوای کاری خۆبەخشی چوونە ناو کاری خۆبەخشی چەندین دەرفەتم لۆ هات چەندین ئەزمون فێر بووم چەندین کەسم ناسی یعنی ئەوە مای خۆشحاڵی لە بۆ من خاستان ئەنگۆ چەندین کارمان پێکەوە کردووە کۆمان کار کردیا کاک مستەفا لەگەڵمان بووە بەڵێ بەڕای من کاری خۆبەخشی دەبی لێرە زیاتر پەرەی پێ بدرێ بە تایبەت لە هەرێمی کوردستان چونکە بەداخەوە لە کۆمەڵگا هەندێک جار بە شتێکی کەم سەیری دەکەن ئەوە زۆر فکرێکی هەڵەیە زیاتر کۆمەڵگەی مە فکری لەسەر لایەنی مادیە فکر لەوەی ناکاتەوە تو ئەزمونێک وەرە ئەگری لەو شوێنە لە تو لە زۆر لایەنی مادی زیاترە بۆ نمونە چەند کەس لەگەڵە خۆمان بووە ڕاستە ئەو بە volunteer هات بەشداری کرد بەڵام دواتر کاری لێ دەستکەوت زۆربەی کەسەکان لەگەڵ خۆماندا ئێستا ئیشیان بەدەست کەوتووە. ڕاستە. ئەمن کە تەمەنم 16 ساڵ بوو وەکو وەرگێڕ بریارم دا بە خۆبەخشی لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتییەکان کار بکەم. بەداخەوە لەو کات چەند کەسێک بە چاوی کەم تەمەشایان دەکرد مەسەلەن ها وەک بڵێی پارەی پێ نادرێ یان لەبەرئەوەی هیچ نازانێ بۆیە پارەی پێ نادرێت جا دوای چەند مانگێک لە خۆبەخشی چکە من بەخۆ بڵێ ئامانجم هەبوو و وەکو بڵێ لە کۆڵنەدان بەردەوام بوو تەنها دوای چەند مانگێک ئیتر کارم دەستکەوت لەگەڵیان و هەتا ئێستاش بوویتە هۆی چەندین پەیوەندی لەگەڵ ڕێکخراوەکان و ئێستا سوپاس بخوا کاری خۆمەیە نوێنەری ڕێکخراوێکم لێرە ئەویش بە ئەزموونی هەشت ساڵە تا ئێستا الحمدلله الحمدلله سوپاس کاک نەجات زۆرترین ئەزموونی کارکردنی بە کۆمەڵ و team leader و volunteer ی هەیە. بەڵێ جا خۆم لە خۆبەخشی کردنەوە ئێمە توانیومانە کاری بە کۆمەڵ بکەین ئەوەش سەرەتا باسمان کرد کە ئەبێ بیرو ڕای یەکتر قبوڵ بکەین قسە یەکتر قبوڵ بکەین بیرۆکە یەکتر قبوڵ بکەین و سەروی هەموو شوێنەوە ڕێزگرتنە کە بەڕێزەوە ئەبێت ئەم بیرۆکانە قبوڵ بکەین و بەیەکەوە کار بکەین چونکە ئێمە بەیەکەوە ئەتوانین کاریگەریمان هەبێت نەک بە تاکە کەسی جا کاری خۆبەخشی هەموو کات ئەبێ ئامانجێکت هەبی لێی وەک لە ئێستادا بازاری کاری ئێستا لە هەرمی کوردستان کەسانی ئامادەی ئەوێ بۆ کارکردن نەک هەروە ئەبێت. تۆ کارێکت بوێ بیتە سەر کارەکە جا من پێم باشە گەنجانی کورد هەر لە کاری خۆبەخشیەوە دەست پێ بکەن جا چ لە ئامانجیان لە ئەوەی مادی نەبێت ئامانجیان لە ئەزموونەوە بێت بتوانن ئەزموونێکی زۆر کۆکەنەوە بۆ ئەوەی کارێکی شایستە بدۆزنەوە و ئەم کارە جێبەجێ بکەن. تۆ خۆت لەناو زانکۆ بووی کە دەستت بە کاری خۆبەخشی کرد کاک ئەحمەدیش و بەخۆشم بەڕای من پێش ئەوەی زانکۆ تەواو بکەی تەنانەت ئێستا لە زانکۆش ئەمە ئەو ڕۆژە فۆرمێکمان لێ دانرا بوو دەبێ هەر قوتابیەک کە زانکۆی خەڵاس کرد وەبزانام دە کاتژمێرە volunteer ی کردبیتن یعنی ئەوەندە ڕۆڵە چ سەرەکی هەیە ئێستا بزانە ئەو لەبەر چ یعنی ئەو فۆرمەی دائانێن کە قوتابی زانکۆ دەبێ پێشتر کاری volunteer ی کردبیتن لۆیە ئەزمونێکی خڕ کردبیتەوە ئەو دە بچیتە سەر کارێک بەڕای من قوتابی پێش ئەوەی زانکۆی تەواو کە کاری volunteer ی نەکردبیتن یعنی بەڕاستی بەداخەوەم چاوکراوە نابی چاوکراوە نابێت قەپاتەوی جا باسی زانکۆت کرد زانکۆ کلیلێکی بچووکە بۆ کردنەوەی دەرگاکان بەڵام تۆ ئەبێت بەردەوام بیت لە ڕێی ئەگەر لە ڕێی خۆبەخشیەوە بێت ئەتوانی دەرکەی زیاتر بکەیتەوە بەم کلیلە بچووکە جا خۆبەخشی کردن ئەبێ ئەم توانایەت هەبێ کە قسەی دەوروبەرت قبول نەکەیت بۆ نمونە ئەمە خۆبەخشی ئەکە چکە خۆم دوچاری چەند ڕخنەیەک بوومەوە کە قوتابی ماستەرم پێیانە وتم تۆ ماستەرە خوێنی چۆنە بێ تۆ خۆبەخشی کار بکەیت و ئەمانە چەندین جار لەگەڵ کاک نەجاحی باسی نفسی مەوزوعمان کردێ یعنی بە تعلیق بە صعوبات دەستەکی هەتا ئەنگو خەریکی خۆبەخشینە تا جێ خۆت بگرێ و بڕاوە ئەزمموی خۆمانە مەشمان لەسەر کردیە جا خۆبەخشی کردن کارێکی خۆشە توانیومە ئێوەم لە کاری خۆبەخشیوە ناسیومە بە کۆمەڵ کارکردن و جگە لەوەی کە پەیوەندێکی زۆر زۆرم دروست کردووە لە ڕێکاری خۆبەخشیوە چەندین کۆمپانیام ناسیوە چەندین ڕێکخراوی تر چەندین گەشتومەتە چەندین بەرپرس لە ڕێکاری خۆبەخشیوە جا ڕۆڵێکی گرنگیشی هەیە ئەو تایبەت لە بەشەکەی خۆت ئەوە زۆر زۆر گرنگە پشگیریەک بۆ قسەکانی کاک نەجاح چەندین کەس لە ڕێی volunteer KRD تەنها بە ماوەیەکی کەم کە بوونەتە volunteer کاری خۆبەخشیان کردووە ئێستا هەموو لە کۆمپانیەکان کاریان دەستکەوتووە. بەتەکید ئەمە بەخۆم چەند جار پێشنیاری کارمان لە بۆ کرایە بەڵام لەبەر قۆناغی زانکۆ نەمانتوانیە جارێ accept ی هیچ ئیشەک بکەین تا زانکۆ تاوانەکەین جارێ با بەس ئەزموونەکەی خڕکەینەوە بەڵام خۆشترین شت لە volunteer KRD ئەوەیە کە ینی ئەزمموی جیاواز جیاواز تاقیەکەیەوە ئەوە نییە بە تەنها لە یەک شوێن خۆبەخشی بکەیت ئەتو هەرجارێ شوێنێک accept ئەەکەی و apply ئەەکەی accept ت ئەەکەن و ئەچی لەو شوێنەی ئەزمونێک کۆکەیەوە ماوەک پێش ئێستا لە فیستیڤاڵی نەتەوە بووین ئیدی کولتوری جیاوازی ئەو نەتەوانە و ئەو کونسوڵخانە و ئەوانە هەموومان عیلاقات و پەیوەندی و ئەو تەنانەت دوو لە خۆبەخشەکانمان هەر لەوێ کاریان بەدەست کرد دوو بوون یان سێ بوون ئیدی ئەوەت بزانە ڕۆڵێکی چەند گەورەی هەیە لە کۆمەڵگا بەڵام هەستی پێ ناکرێت یعنی بە چاوێکی کم تەماشایەکان وازانن ئیلا دەبی بڕە مادیەکی لەگەڵ دابی ئەو دە بەشدار لۆ بڕە مادی ئەتو باشترە لەوەی لە ماڵێ دابنیشی یان بچی ئەزمونێک تاقی بکەیەوە باشتر نییە؟ خۆز دڵنیام دڵنیام زۆربەی کەس ئێستا بێ ئیش لە ماڵێ دانیشتێ چاوەڕێکە ئۆی حکوومەت کارمان پێ نادا ئۆی کار بۆ مە نییە ئێ بڕۆ کاری خۆبەخشی بکە خۆت کارت بۆ دێت ئەتو دابنیشی لە ماڵێ بەس چاوەڕێی حکوومەت بکەی. خەندە خان با من ئێستا پرسیارێ بکەم ئێستا باسی کاری خۆبەخشیمان کرد ئێستا لە هەرێمی کوردستان لە سێ بوار کاری خۆبەخشی زۆر پێویستە لە تەندروستی و ژینگە و پاکوخاوێنی ئێوە چ ئەزموونێکتان خۆی ئێمە ئەزمونیم ئەزمونمان لە هەرسێ بواردا هەبووە خۆم ماوەک پێش ئێستا لە ڕۆژی ئۆتیزم بوو هەموو مناڵەکانی ئۆتیزممان برد لە گوڵان مۆڵ لێندەر یاریمان لەگەڵ کردن و نانمان لەگەڵ خواردن تەنانەت دڵمان خۆشکردن ماوەک پێش ئێستا چوینە خەستخانەی نانەکەلی لەوێندەر کاک ئەحمەدیوانیشی لێبوون لەوێ خواردن و چەند شوێنێک هەبوو سپۆنسەری خواردن و شتیان کردبوو بەڵام ئەو پارەی کە وەریان ئەگرت یانەی ئەو پارەی لە خەڵکەکە وەریان ئەگرت ڕێک ئەیاندا خەستەخانەی نانەکەلی و خواردنیشیان لە بۆوانیش دابین کرد لە بۆ هەموو نەخۆشەکانی وێندەر تەنانەت دڵیان خۆشکردن مناڵەکانی لێوێندەر بوون یاریان لەگەڵ کردن ئەوە ڕۆڵەکی زۆر گرنگ بوو ئەگەر لە بۆ یەک ڕۆژیش بی خۆ توانیمان دڵیان خۆش بکەین. ڕاستە وەڵا و لە مەسەلەی ژینگە و پاکوخانی وابزانم ژینگە بوو ئەو ڕۆژی ئەنگۆ event تان ئەوەتان هەبوو. بەڵێ وەک Volunteer KRD ئێستا هەستاوە کەمپەینێکی ڕاگەیاندووە لە ژێر دروشمی. دڵێکی وەنەوشەی و ئامانجێکی سەوز کە ئەم کامپینە هەموو پارێزگاکانی کوردستان ئەگرێتەوە کە کامپینێکی زۆر لە جێی خۆیە خۆبەخشان بتوانن هەم یارمەت وەک یارمەتیەک وەک کارێکی پیرۆز ئەم کامپینە دەست پێ بکەین و سەرەتا هۆشیاریەکی بەڵێ بەڵاوکردنەوەی هۆشیاریەکیش سەرەتا لە هەولێر دەستمان پێ کرد دو هەفتە پێش ئێستا و ئەم هەینیەی ڕابردوو لە دهۆک کامپینی پاکردنەوەمان دەست پێ کردووە و هەفتەی داهاتوش لە سلێمانیای کەین جا لێرە دامانچمان ئەوەیە سەردانی سۆرانیش بکەن ئەوش لە پلاندا ئەوش لە پلانماندا ئیشەڵا جا ئەم کامپینە زیاتر بۆ پاک و خاوێنکردنەوەی ژینگەی کوردستانە نەک تەنها ژینگە شارۆچکەکان کۆڵانەکان کە ئێمە بتوانین وەک خۆبەخش هاوکاری حکوومەت بین بۆ ئەوەی بتوانین شارەکەمان بە پاکوخاوێنی با لە خۆمانەوە دەست پێ بکەین کو بڵێن لە خۆمان ئیدی ئەمە بووینە کۆمەڵک بە کۆمەڵ دەستمان پێ کرد ئێوەش هەمیشە توانن یعنی ببنە کۆمەڵ کۆمەڵ تەنانەت لە زانکۆکانیش ئەتوانن ببنە کۆمەڵێک یان هەر کەسێک لە خۆی ڕادەست پێ بکە وڵە زانکۆکان ینی پاکوخاین تیانەماوە ئیلا دەبێت کەسێک بچیتن ئەوانەی وێن دەر کارمەندەکانی وێن دەرخایم کەن ئەی وڵا ئەمە قوتابی زانکۆ زۆر ناشرینە کەسێک بێتن کرشی مەخایم بکە ناشرینە کەسێکی پیر بە تەئکید ناشرینە زۆر. جا جگە لەوەش لە ژینگەیی من و کاک ئەحمەد با ئەو نهێنیەش بدرکێنینەوە کار لەسەر پڕۆژەیەک ئەکەین هەر علاقەی بە ژینگە و سەوزاییش هەیە. جا حەز دەکەم کاک ئەحمەد بتوانێت کەمێک ڕوونکردنەوە بدات لەسەرەوە. هەر لەسەر قسەی کاک مستەفا خۆبەخشیکردن لە سەوزکردنی کوردستانمان و پاکردنەوەی ژینگەمان کە ئێستا یعنی هەرکو دەچمە سەر ئینستاگرامی تمشا دەکەم ژینگەی هەولێر ئەوڕۆ بەیانی ژینگەی کوردستان زۆر پیس بووە بە عامە شوێنە گەشتیاریەکان بە شوێنە گەشتیاریەکان پلانەکمان هەیە پرۆژەکمان هەیە ئینشاءاللە سەوزکردن دارچاندن ئینشاءاللە لە لە بەرنمەیە ئەوە کاری لەسەر دەکەین لەگەڵ کاک نەجاح ئەگەر support ێکی باشمان هەبی گۆڕانکاریی باش دەکەین. بە تەئکید ئەمە لە خۆمانەوە دەست پێکەین و support تان ئەکەین یارمەتیشتان ئەدەین. پرۆژەیەکی زۆر گرنگە بەڕاستی تا پێمان بکرێت بەشدار دەبین. ئەگەر لە پرسیارێکی دیکە قسەی لەسەر بکەین ئەویش جیاوازی ئەو ڕێکخراوانەی پێشتر و لەگەڵ ڕێکخراوەکانی ئێستای گەنجان و لاوان بە نمونە Volunteer KRD یە Jobs KRD یە TEDx ە هایتێکسە جیاوازیان چییە لەگەڵ ئەوانەی پێشتر؟ بەڕای من جیاوازی یەکەمیان ئەوەیە کە زۆر ستاندارترن ئەنی بە ئۆنلاین apply ئەکەی apply دەکەی لۆ نمونە Volunteer KRD نەک تەلەفۆنت لۆ بکەن دێی نای یەکەم شت گروپێکی واتساپی دادەنێ ینی زۆر بە ئۆنلاین پێت دەکرێ پێت ناکرێ شتەکەت لۆ دەناسێنن کە چ دەکەی و ئیشی تو چیە لەوێندە ڕاستە ئەوە بەڕئی من ئەوەی یەکەم خیانەتێکتان لەو جیاوازیە گروپەی کردبووە من تێدا نەبووم لە گروپێک قەیناکە باوەتان لەسەر بنووسم یاڵا. جا بەڕای من ڕێکخراوە تەقلیدیەکان زیاتر ئەوانەی ئەیانەوێ بەشدار ببن دانەوێت سوڵتەیەک دەسەڵاتێک بەدەست بێنن لە داهاتوودا کە ئەبن بە ئەندامی ئەم ڕێکخراوانە بەڵام ئەوانەی ئێستا ڕێکخراوە تازانە ئێستا وەک پلاتفۆرمە نوێیەکان زیاتر وائەکا گەنجان زیاتر کۆمەڵاتی بن پەیوەندی کۆمەڵاتی بەهێزیان هەبێ زیاتر پەرە بە پەیوەندیە کۆمەڵاتیەکانیان بدەن بە سەراحەت جا ئەمەش چاوکراوەتر بن بەڵێ چاوکراوەتر بن و و زیاتر ڕۆحی یەکتر قبولکردنیان هەبێ ڕاستە کە ئەمە جیاوازیەکی زۆر هەیە لە نێوانیان ئەوەی پێشووتر خەڵکەکە ئەندامەکان ئەیانەوێ سوڵتەیەک بەدەست بێنن و جیابن لەوەی ئەو خەڵکەی ئاسایی. ڕاستە پێکەوە جەماعەتە کۆبنەوە کۆمەڵک نمونە ئێوە دانیشن ئیش لەسەرەوەیەکەن یاڵا بەرنمەیەکی نوێ دابڕێژین چی بکەین بیر و ڕای هەمووان کۆکەنەوە ئیدی لە خەڵک داهێنانێک دروست دەکەن ئەی تەقینەوە کاک. بەڕای من جیاوازی لەگەڵ ڕێکخراوە تەقلیدیەکانی پێشوو لەگەڵ ئەوانەی گەنجانی ئێستا بە تایبەتی Jobs dot KRD یان Volunteer KRD ئەوەیە ئەوە بە گەنجان دەڵێت وەرە ببە خۆبەخش لەگەڵ من فێری ئەزموون بە مەشقتیش پێ دەکەم بۆی بۆ خۆت بچی کاری خۆت بدۆزیەوە و هەم دەتوانی لەگەڵ وانیش لە داهاتوو ئیش بکەی یانی وانە تۆ لەگەڵ مەی و تەواو ئامادە دەکا بۆ کاری داهاتوو تۆ حازری تەواو کاری خۆت وەردەگریت ئەزموونت پێ دەدا ئازادت دەکات لە کار دۆزینەوەش زۆر ئامادەت دەکات. هەر خۆی کارە خۆبەخشیەکان نازانم لە کنە من وێ یان لە کنەنگۆ یعنی نەفسیەن مورتا ئەبی مورتا تو کارێکی خۆبەخشیت بەڵێ کردیە تایبەت ئەو ڕۆژەی لەگەڵ ئۆتیزم بووین یعنی ئەوەندە ڕۆژێکی خۆش بوو یعنی حەزم لێ نەبوو بچمەوە بەڕاستی ئای خەڵاس بووین لۆ لۆ خەڵاس بوو زۆر خۆشە ئەو ئەزموونە خۆش و ناخۆشمان هەبوو ڕاستی بەیەکەوە زۆر قۆناغی ناخۆش و خۆشمان تێپەڕاندووە بەڵام خۆشترینەکان لەکن کاک نەجاینە. بە سەراحەت هەموو event ەکان کاتی خۆش و ناخۆشی هەیە. ڕاستە. بەڵام کاتە خۆشەکەی ئەوەیە کە هەموومان بەیەکەوە کاتێک کێشەیەک ئەبێ بتوانین کێشەکان چارەسەر بکەین. یان کە event ەکە تەواو بی بە سەرکەوتوویی تەواوی بەڵێ ئەکەین. کە event ەکە تەواو بوو بۆ نموونە هەموومان کۆ ئەبینەوە شایی ئەکەین سوعبەت دەکەین بەیەکەوە دەردەچین بۆ بووینە شوێنێک خێزانێک خێزانێک بەڵێ ڕێک وای وەک لێهاتووە. خێزانێکی لێهاتووە زیاتر گەنجانی ئێمە وای لێهاتووە زیاتر کۆمەڵاتی ترن لە چاو پێشان جا هەموو event ێک تایبەتی خۆی هەیە کێشە و ناخۆشی و خۆشی خۆشی هەیە بەڵام ئەوەی لەسەرمانە ئێمە بەخۆشی کۆتایی بە کێشەکان بینین ئەجا ئەزمونەکەت لەوە نەگوتین ئەزمونێکمان لۆ بڵێ ئەزمونەکە بە ئامە بڵێم کاک نەجار حەز دەکەی کاک ئەحمەد با بڵێ؟ قورسترین شت ڕێکخستنی قردێلەکان بوو لە event ەچی زۆربیان ئەم بەستم ئی جوبسکیارتی و volunteer task ەکی سەرەکی ئەو سێمان بوو بەس یعنی الحمدلله ڕێکمان خست ئەنگۆ قردێ لە بەستیە والله عافیە والله لە جۆبسکیاردی بیانیەکی زوو زووە من هاتم ئەو مێزەی وێن دەر هەموو من بەستیم دوو کچ لەگەڵدا بوون وەبزانم ستافی ڕیترۆ بوون ئەوان لەگەڵمدا طبعا بوون کاری خۆ بەخشێرەوە هەیە هەمووم بەستیم بەڵام شتێک ماندووبوونی کامی خۆی هەیە. دیار نەبوو بەڵام گرنگ ئەزمونەکەیە مستەفا وەڵای ئەزموونی من وەکو یەکەم ڕۆژ کە بوومە خۆبەخش لە ساڵی 2016 یەکەم ڕۆژم بوو بۆی خۆبەخشیم دەکرد بە وەرگێڕانی چەند مەشقێک بوو بۆ پێشمەرگە دەکرا ئەمیش دەبایە ئەو مەشقانم وەکو تەرجومە بکردایە بەڵام کە یەکەم ڕۆژ چووم وتم لەوانەیە دوو سێ ڕۆژ پێ بچی هەتا مەشقەکە ئامادە بی کە بەیانی زوو لە خەو هەستیان هەڕاست منیان بردە هۆڵەکە وتیان تەرجومە بکە ئەمیش ئەو تەوەقعام نەکرد ویستم لە کۆرسەکە تێبگەم چووکە یەکەم جارتە تو هەر ترسێکت هەر هەیە یەکەم جارتە وە لەو زمانەکانیش دەزانی بەڵام سترێسێکی زۆر بوو بەڵام هەر کە چوومە ناوەزعەکە زۆر باوەڕم بەخۆ بوو ئەوانیش ئاوا دیتن وتیان یەکەم ڕۆژ وتم ئەرێ وەڵا یەکەم ڕۆژ گوتی وەڵای دەست خۆش یانی کەمەک سوور بووی بە زۆر ئاساییە گوتی زۆر شانازیت پێوە دەکەی بە تاکید ممنون سوپاس. دەستان خۆش بێت هیوادارم ئەزموونی ئێمە گەنجان سوودی لێ وەربگرن و ئێوە پەیامی کۆتاییتان چییە؟ وەڵا بە فکری من پەیامی کۆتاییم بۆ گەنجەکان بە تایبەت بە تایبەت توانی لە سەرووی 14 ساڵن نەک هەژدەش لە ماڵ دامەنیشن video game و شتی وا نەکەن ئەو خۆتان بە مۆبایل و شتی وا مەشغول نەکەن وەرنە دەرێ ببنە خۆبەخش خۆت بناسە کە خۆت ناسی وەکو بڵێی purpose of life دەدینیەوە مەبەستی ژیانت چییە ئینجا وەرە دەست بە کاری خۆبەخشی بکە دوای دەبیت دەستخۆشی بکەی لەو کەسانەی کە تویان هاندا ئەو ئیشانەت دەستکەوت بەڵام ئەگەر لە ماڵ دانیشی و هیچ نەکەی دوای ده ساڵ ناتوانی گلەی بکەی بڵێی بڵێ حکوومەت کارم ناداتێ دەبی بە خۆت هەوڵ بدەی ببێ یارمەتیدەرێک لەگەڵ یەکێک لە حکوومەت. هۆکارە هەرە ناخۆشەکانی ئێستا ئەوەیە گەنج دانیشتووە لە ماڵەوە یەڵا حکوومەت کارم ناداتێ بەڵێ. ئێ ئەو هەموو کارە لە بۆ تو ڕەخسایە بڕۆ ڕاست volunteer ی بکە ڕاست Jobs KRD ئێستا ئەو هەموو وایە. دەرفەتی کارەی یانی volunteer ی ئەڵێ حازرت ئەکەم Jobs ڕاست KRD ئەڵێتن کارت دەدەمێ وایە. یانی هێشتاش کاک زۆر نەجاح. پەیامی من ئەوەیە بۆ گەنجان بە تایبەتی ئەو کاتە بەنرخەی کە هەیانە لە شتی بێنرخ سەرفی سەرفی نەکەن لە کاری خۆبەخشی بێ هەر کارێکی دیکە بێ بتوانن ئەزموون بەدەست بێنن بە تایبەتی لە ئێستادا کاردۆزینەوە زۆر قورسە بۆ گەنجان و ئەمە شۆکاری ئەوەیە ئەم کاتەی کە بە فیڕۆ چووە کاتێکی زیاتر ئەتەوێ بۆ ئەوەی خۆت زیاتر ئامادە بکەیت بۆ هەر شتێک بێت جا بۆ کار بێ بۆ پڕۆژە بێ بۆ بۆ ئیشکردن بێ جا دەست خۆشبی کاک ئەحمەد. پەیامی کۆتاییم ئەوەیە با لە ماڵەوە دانەنیشین هەرچ هەلەک هەرچە هەلەک هاتە پێشت بیقۆزەوە جا لە خۆبەخشی بێ لە کار بێ تاوەکو خودی خۆت دەبینیەوە. ڕاستە کە خۆت ناسی ئیدی ئەتوانی زۆربەی شتەکانی دیکەش لە خۆتدا ببینیەوە ئەو کە ها زۆر خۆشترین شت ئەوەیە کە ئەچێ ناو volunteer یان ئەچێ ناو ئیشی خۆبەخشیەکان خۆت دەدی دەبینیەوە کە ئۆی ئەمن ئەو ئەزمونە شاراوەم هەبوو نەمزانیە ئیدی زۆر خۆشە. دەستتان خۆش بێت زۆر خۆشحاڵ بووم کە ئەمڕۆ دووبارە یەکترمان بینیەوە لە بەرنامەیەکی. ئیشاڵا بەرنامەیەکی سوودبەخش دەبی بۆ گەنجان و بە هەڵە لێمان تێنەگەن ئێوە تەمبەڵ نین. بەس وەرنە دەرێ تواناکانی خۆتان دەبینن چییە. دەستان خۆش بێ زۆر سوپاس. دەستی وەش سوپاس بۆ هەموو لایەک. ئامین.